خۆشەویستان، لەم بەشەیە چەند تۆوێک و بەهاراتێک لێرە بوونی هەیە، هەوڵی ئەوەین باس لە سوود و گرنگیەکانی بکەین. ڕەنگە زۆر کات لێرە و لەوێ گوێبیستی ئەوە بووبێتین کە بەهاراتەکان یاخود تۆوەکان چەندین سوودیان هەیە بۆ تەندروستی ئێمە، بەڵام ئەمڕۆ ئێمە ئەمانەوێ بە شێوازێکی زۆر زانستی قسە لەسەر بابەتەکان بکەین، با بزانین چۆن ئێمە بتوانین سوودیان لێ وەربگرین، شێوازی بەکارهێنانەکانیان ئەبێت چۆن بێت، بە چ شێوازێک بێت. ئەمڕۆ لێرە چەند شتێک ئامادەیە، بۆیە لەگەڵمانە بن بۆی کە بزانن ئەو بابەتانە لێرە چییە و چۆن چۆنایش سوودی لێ وەربگرین. بۆ ئەم مەبەستە کاک زانا تەیب عەتار کە بەڕێزیان شارەزان لە بواری گژوگیا و بەهاراتەکان لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. کاکە زانا سڵاو لێبێ، بەخێر بێی. سڵاو کاک هاری گیان، بەیانی ئێوە باشتر. سەرچاوان. جا کاک زانا من بەڕاستی سەرم لێ تێکچووە، نازانم بڵێم بەهارات یان تۆ، ئەمانەی کە لێرەن کەتان و ڕەشکە و شمڵی و ڕازیانە ئەمانە تۆون یان بەهاراتن؟ خۆی تۆوە. ئەشتوانی وەکو بەهاراتیش بەکاری بێنیت چونکە بۆ زۆر بەهارات بەکاریەت. ئێستا ئاوا وەکو تۆ بەکارێ بەڵام چۆن ئەبێ بە بەهارات؟ ئەی هاڕی لەگەڵ کۆمەڵە شتی کە تێکەڵ ئەکرێ بێ بە بەهارات. باشە کاک زانا ئەمڕۆ چەند شتێکت لەگەڵ خۆتا هێناوە لێرە، ئینجا ئەمانەوێ لەم بەشەی پڕۆگرامەکەیا باس لە سوودی یەکە بە یەکەیان بکەین و چۆنیش بەکاریان بێنین. یەکەم دانەیان تۆی کەتانە وایە؟ تۆی کەتان من خۆم بیستووم ئەڵێن بۆ قژ زۆر زۆر بەسوودە، بۆچی تر بەسوودە و چۆنیش بەکار هەر ئەو کەتانەیە کە حەسەن زیرەک ئەڵێ کەتانە و کەتانە یان جیاوازە؟ هەر ئەوەیە. هەر ئەوەیە. بەڵێ. کەتان خۆی دوو نوعی هەیە، ئەم سوورەی هەیە و سپییەکەشی هەیە، هەر عەینەن بڵێن هەمان جۆرە و ڕەنگی سپییە، بەڵام وەکو quality ئەم سوورەی زۆر زۆر باشترە بۆ قژ، ئەیکوڵێنن، ئەیپاڵێون، ئاوەکەیەن لە پێستی سەریان و لە قژەکە، قژەکە خاو ئەکاتەوە. ئەها بۆ خاوبوونەوە. بۆ خا زیاتر بۆ خاوبوونەوەیە. وەکو جێڵێکی لێیەت وەکو جێڵ بەڵێ. زۆر کەس هەیە کە کولێرەی تەنوور ئەکات یاخود کە نان دروست ئەکا یاخود کە ئیشی هەویر ئەکا پێش ئەوەی هەویرەکە بڵێن کولێرەکە ببرژێ کەتانەکەی پێوە کای کاتە سەر کولێرەکە ئەوە بەکاریێنن وەکو خواردن. بەڵام وەکو سوود لەبەرئەوەی omega 3 زۆرە زۆر کەس هەیە omega 3 کەمە یاخود بۆ پتەوکردنی ئێسقان یاخود بۆ ڕیخۆڵە بۆ قۆڵۆن بۆمانە بەکاریێنم بەڵام ئەبێ بە ڕێژەی کەم بەکاربێت مەبەستەکەی من ئەوەیە نابێ هەموو ڕۆژێ بیخوات. بۆچی؟ لەبەرئەوەی omega 3 زۆر زۆرە omega 3 تۆوی کەتان لە گوێز و لە بایەم زیاترە. باشە. ئەتوانێ کەوچەکی چای تێکەڵی ژێر پیاڵەی ماست کا بەیانیان 10 ڕۆژ بیخوا 10 ڕۆژ نەیخوا بەس بەیانیان نیو سەعات پێش نان بیخوا. ڕێژەی omega 3 ەکەی بەرز دەکاتەوە کاکە. ڕێژەی omega 3 ەکەی زۆر بەرز دەکاتەوە بەڵێ. ئەمەی لە حاڵەتی یەکەم. وەکو یەک وایە ئەوەی کە باست کرد هەردوو ڕەنگەکەش وەکو یەک سوودیان هەیە؟ نە سوورەکە بە quality بەرزترە. سوورەکە بەرزترە. ئەمە ئێستا سوورەکەیانە. ئەمە سوورەکەیانە بەڵێ. باشە. ئەمە یەکەم. دووەم تۆوی کەتان زۆر کەس هەیە من کە یە بۆ دوکانەکەم بۆ لام یا زۆر کەس هەیە کە لێم ئەپرسێ ئەڵێ من تۆوی کەتان ئەهاڕم. من لەگەڵ ئەوە نیم بیهاڕێت. لەبەرئەوەی تۆوی کەتان خۆی چەورییەکی تیایە بێنی بیهاڕی ڕۆژێ دوو ڕۆژ داینێیت بەرە بەرە وشک ئەبێتەوە کە وشک بۆوە بەهاکەی خۆی لە دەست ئەیات. ئەتوانێ ئەو کەسەی کە بەکاری هێنێ ئێستا زۆر کەس هەیە خڵتە بەکار هێنێ بەیانیان بەکاری هێنێ بۆ خواردن بۆ نمونە تۆوی کەتان ڕازیانە ئەو ڕەشکەیە جاترە نەعنا ئەمە هەمووی ئێنێ ئەیهاڕێ ئەوە جیایە لەبەرئەوەی تۆ تێکەڵی شتی کەی ئەکەی نیسبەتێکی کەم ئەهاڕی و تێکەڵی ئەکەیت بەیانیان بەکاری ئەهێنێت. باشە ئەوەی کەوتە بۆ قژ بەکارئێنرێ ئەگەر خانمێک ڕێژەیەکی زۆر بکوڵێنێ و داینێت ئەبێت یاخود نەخێر ئەبێت گەرماو گەرم ئەگەر بتوانێت بەشی دوو ڕۆژ سێ ڕۆژ بەکار بێنێت ئەوە باشترە نەک داینێ بە بەشی مانگێک. نابێ بمێنێتەوە. چونکە ئەم گژوگیانە ئەگەر شوێنەکەیان بە تایبەت تۆزێک گەرم بێت یەکسەر quality ەکەی ڵێن بەهاکەی لەدەست ئەیات چونکە بە گەرما زۆر زوو تێکەچێ بە تایبەت شتی هاڕاو. باشە کەتان بۆ چی تر باشە کاک زانا؟ بۆ قژ زانیمان بۆ. وەکو وتم بۆ ڕیخۆڵە بەکاری یەنن بۆ ڕەوانی زۆر زۆر باشە بۆ. یانی یەکێک گەر قەبز بێ بیخوا ڕەوانی ئەکا. چۆن بیخوات ئاوا بە دەنکێ خورێ یان. یەک کەوچکی چا لەوە بۆ ژێر پیاڵەیە ماست چونکە ماست مادەیەکی تیایە تۆی کەتانەکە زوو لە مەعیدەیا ئەتوێنێتەوە نیو سەعات پێش نانی بەیانی خوا بەڵام بیرمان نەچێت شتێک هەیە زۆر زۆر گرینگە لە بەکارهێنانی ئەم شتانەیە ئەو کەسەی کە نەک تۆی کەتان من بە گشتی شتەکان باسەکەم هەر بەهاراتێ یا هەر تۆوێک بەکار ئەیەنێت ئافرەت بڵێین هەر خانمێک دووگیان بێت هەر خانمێ شیر با بە مناڵ و بۆ مناڵی ساوا بە هیچ شێوەیە نابێ بەکاری بێنێ زۆر شتیش هەیە. بە گشتی. بە گشتی. بە گشتی نابێ هیچی بەکار بێنێ ئیلا ئەبێ سەردانی پزیشکی تایبەتی خۆی بکا. باش بۆچی؟ لەبەر ئەوەی بۆ خانمەکە باشە بەڵام ئەو خانمەی کە بڵێن دووگیانە یاخود شیرە بە مناڵ تێکەڵی شیرەکەی ئەبێ یا تێکەڵی جسمی ئەبێ بۆ مناڵەکە خراپە. باش. ئەمە حاڵەتی یەکەم، حاڵەتی دووەم ئەو کەسانەی کە مەناعەیان بەرگری جسمیان باش نییە دابەزیوە بەڵام لە هەمان کاتا شەکرە و زەخت و نەخۆشی دڵیان هەیە ئەبێ بە پێی ڕێنماییەکی زۆر زۆر باش بەکاری بێنن. ئەی کەواتە بۆ زەعیف بوونەوەش بە کەڵک یە وانیە؟ بەکاری یەنن بەڵێ. چۆن چۆن کەتان بۆ زەعیف بوونەوە بەکار. بە دوو تەریقە بەکاری ئەهێنن. چۆن؟ من ناتوانم بڵێم ئێستا کەسێک بەکاری ئێنێت ماشەڵا ورگی ئاوا بێ بڵێ وەڵا پێی دائەبەزم بەڵام چەوری ئەتوێنێتەوە هەیە فرقی پێ کردووە پێی زەعیف بووە هەیە چەوری زیای ئەتوێنێتەوە هیچ یانی شتێکی وای نەکردوە کە پێی زەعیف بێت یا کەوچەکی چا تێکەڵی ژێرپاڵی ماست دەکات وەکو باسم کرد بەیانیان نیو سەعات پێش نانەی خوا یا توانێت کەوچەکی چا تێکەڵی پیاڵەی ئاوی اعتیادی بکا بیخواتەوە. باشە. بەس نیو سەعات پێش نانێ کاک زانا ئەو کەسانەی کە یەن سەردانی دوکانەکەی بەڕێز دەکەن زۆرتر تۆوی کەتانیان بۆچی ئەوێ خەڵک لای خۆمان بۆچی زۆر بەکاری زیاتر بۆ ڕیخۆڵە بەکاری یەنن خانمانیش بۆ قژ بەکارێن لەبەرو قژ خاو ئەکاتەوە. باش باشە ئینجا لە. ئینجا هەشە زەیتەکەشی بەکار ئەهێنێت ئینجا دەی تۆ کەتانەکە خۆی بخوا زەیتەکە بەکار ئەهێنێت. ئەوەش هەر بۆ قژ سوودی هەیە گەر بۆ قژ سوودی هەیە بەڵێ هەیە بۆ شێلان بۆ مەساجیش بەکاری ئەنێ زەیتەکەی. ئینجا یا بە تەنیا یا لەگەڵ کۆمەڵێ شتا بەکاری ئەنێ بۆ قژ. باشە ئەمە کەتانی چیتر نەماوە لەسەری باس کەین وەنیە؟ وەڵاهی هەر ئەوانە ئەوەی کە من زانیاریم لەسەری هەبێت. تەنیشت کەتان ڕەشکەیە. ڕەشکە. ڕەشکە. ڕەشکە نازانم ڕەشکە و شمڵێ بێ بەیەکەوە باس کەی ئەڵێ خوشک و بران وەنیە؟ ڕەشکە با جارێ بە تەنیا باسی کەم. باشە. ئەگەر پێناسێکی کورتی بکەم خۆمان پێ ئەڵێین ڕەشکە، فارس پێ ئەڵێ سیاهدانە، عەرەب پێ ئەڵێ حبە السوداء یا حبە البرکە، ئینگلیزیش پێ ئەڵێ چیا پێ ئەڵێ black seed بە ئینگلیزی. ڕەشکە بە هیچ شێوەیە نابێ بشۆرێتەوە، نابێ بکوترێ، نابێ بهاڕدرێ. بۆ؟ تایبەتەن ئەوە نەبێ ئەگەر لەگەڵ شتی کایە تێکەڵ بکرێ لەگەڵ جۆرەها تۆوی کایە لەگەڵ بەهاراتی کایە تێکەڵ کرێ. لەبەرئەوەی ڕەشکەش وەکو تۆوی کەتان چەوری هەیە، بیهێنی بیکوتی یا بیشۆیتەوە یاخود بیهاڕی. ئەو دەقەی کە ئەیهاڕی یا ئەیشۆیتەوە دەست لە دەنکی ڕەشەکە بەکا گاری چەورە. چەورە. کە دای ئەنێی دوای دوو سێ سەعات وشکە بێتەوە بەهای خۆی لە دەست ئەیات. ڕەشکە لە شەو و ڕۆژێکا وەکو پێغەمبەریش صلی اللە علیە وسلم ئاماژەی پێکردووە نابێت لە حەوت بۆ 10 دەنک زیاتر بیخوات. ئەو دەنکە بچووکانە؟ ئەو دەنکە بچووکە لە شەو و ڕۆژێکا نابێت حەوت بۆ 10 دەنک زیاتر بێ. لەناو کولێرەیەکا 50 شەستێکی. ئاخر ئەوە ئەبرژێت. ئەوە جیایە ئەوە ئەبرژێت بەڵام ئەگەر بە تەنها خۆی بخوا حەوت بۆ 10 دەنک. ئینجا من کاک زانا بە نەوعێک کە بەکاری ئێنم بۆ نمونە ئەیکەم بە پەنیر و ماست و ئانۆ خۆ زۆر زیاتر لە حەوت دەنکەکە. کەم بەکار بێنیت. خراپە؟ ئەرەوەڵا لەبەرئەوەی توشی زوعفت دەکا. زوعفی چی؟ توشی زوعفی خوێنت دەکات. ئەمە یەک، بەردەوام بی لەسەری گێژت دەکا، توشی سەرئێشەی بەردەوامت دەکا، خەوت قورسەکا. بەتایبەت ئەو کەسانەی کە کەوچکی چا بەکارێنن ڕەشکە هەموو ڕۆژێک ئەڵێ وەڵا کە من بەتایبەت لە بەیانیان کە لە خەو هەڵەسین سەیرەکەین سەرمان قورسە یا گێژین ئەوەی ڕەشەکەیە. هەتا ئەو کەسانەی کە نەشتەرگەری ئەکەن لای پزیشک دوو هەفتە یا 20 ڕۆژ پێش ئەوە بە هیچ شێوەیە نابێت ڕەشکە بەکار بێنێ لەبەرئەوەی ڕێ لە خوێن مەیی نەگرێت. بەڵام لە هەمان کاتا ئەگەر بێنی بە پێی یاسای خۆی ئەو پرۆگرامەی کە دەدەنێ بەکارێنی بەکاری بێنە سوودی زۆر زۆرە. باشە یانی خەستی خوێنیش چارەسەرەکا کاوە کە ڕێ لە خوێن مەین بکرێ؟ بەڵێ. مانا وایە بۆ کەسێک کە خەستی خوێنی هەیە ڕەنگە باش بێ. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی بەس مردن ناگێڕێتەوە بەڵام بە پێی یاسای خۆی بخورێت. باشە. لەوە زیاتر نەخورێت ئەنجام بۆ مەعیدە. تا چ شەو بەکاری بێنە هەموو شەوێک دە دەنک هین هەموو بەیانیە دە دەنک بەکاری بێنە لەگەڵ هەنگوینە بیکە سەر کەوچێکی چا هەنگوین بەکاری بێنە زۆر زۆر باشە بۆ ڕیخۆڵە بۆ ئیتیاباتی سنگ بۆ قەبزی بۆ زۆر شتیکە بێ بەڵام لە یەک حاڵەتا نابێ ڕەشکە بەکار بێت وەکو باسم کرد ئافرەت دووگیان بێ حەملی هەبێ ئەو بە هیچ شێوەیە نابێ بەکاری بێنێ ئەو کەسانەی کە برینی مەعیدەیان هەیە و برینەکەشیان زۆر بێت بە هیچ شێوەیە نابێت ڕەشکە بەکار بێنن بۆ؟ لەبەرئەوەی ڕەشکە تیژیەکی تیا ئەکەی خۆیت کە بەر مەعیدە ئەکەوێ بەر برینەکە ئەکەوێ برینی گەدە ئەکولێنێتەوە ڕاست. لەبەرئەوە خراپە نابێ بەکاری بێنت. من بیستومە ئەڵێن ڕەشکە بۆ بەرگری جەستەش زۆر زۆر باشە. زۆر زۆر باشە بەڵێ. چونکە زۆر کات. بەرگری جەستە بەرزەکاتەوە. ئەڵێم بۆ مناڵیش باشە بۆ ئەوەی کە سیستمی بەرگری بەهێز بێت، بەڵام مناڵ چۆن ئەتوانێت بیخوا ئەمە؟ مناڵ نابێت لە پێنج ساڵ بۆ شەش ساڵ ئەمە وەکو بۆچوونی خۆم بەکاری بێنێت. هەتا پێنج ساڵ بۆ شەش ساڵ. چوار ساڵیش ئەتوانێت بەکاری بێنێت بەڵام حەوت دەنک زیاتری نابێ بیتێ. ئەمە یەک. دوو ڕەشکە بۆ ئیشی هەویر بۆچی بەکارێت؟ بەتایبەت بۆ ناو نان. من لەم کەناڵە جوانەی ئێوەوە خڵتێک بە بینەران ئەڵێم. بێنە بەڵام بە یەک قیاس. بۆ هەویر. بۆ هەویر. بۆ نان یاخود بۆ کولێرە. هەویرە ئەگەر ئێوە ئەتانەوێ ڕەشکە بەکار بێنن لە ناو هەویرە. بۆ نان یاخود بۆ کولێرە. من لە دوکان کە بەکاری ئەیەنم بڵێن ئەیگرمەوە من بە پێی غرامات ئەیگرمەوە بەڵام ئێستا لە ماڵەکانا تەرازوو نییە هیچ وەزنێک کێشەیەک نییە بە کەوچک پێتان ئەڵێم یەک کەوچکی بۆ نمونە زەڵاتە لە ڕەشکە کەوچەکی زەڵاتە بەڵام ڕەشەکە مەهاڕە کەوچەکی زەڵاتە لە شمڵی نیو کۆچکی زەڵاتە لە ڕازیانە شتێکی ژێ لای خۆمان پێڵین گژنیش عەرەب پێڵێ کزبڕە ئینگلیز پێڵێ coriander نیو کۆچکی زەڵاتەش لەوە بێنە بیهاڕە بێ ڕەشکەکە ڕازیانە شمڵی گژنیژەکە بهاڕە دوای ئەوە بە قیاسی شمڵیەکە کە دادناوە ڕەشەکەی تێکەڵ کە. ئەمە لای کوردەواری خۆمان پێیان وتووە ڕەشکە و شمڵی. یانی ئێستا زۆر کەس هەیە لای من ئەپرسێ یا لە خۆ شوێنی کە ئەپرسێ ئەڵێ کاکە من ڕەشکە و شمڵی تێکەڵ ئەکەم بۆ ناو نان یاخود بۆ کولێرەی تەندوور یا بۆ خۆ کولێرەی ساج کە بەکاری ئەهێنین بۆ نانەکە تاڵ ئەکات. لەبەرئەوەی نایزانێت شمڵیەکە خۆی تاڵە بەس ڕەشکە و شمڵیەکە تێیەکا ئەنجا شمڵەکە تۆزێ بۆنیشی خۆشە. ڕێژەی شمڵیەکە زیا بەکارێنێت لەبەرئەوە هەویرەکە تاڵەکە بەڵام ڕەشکە شمڵی گژنیش ڕازیانە کە لای خۆمان پێ وترێ ڕەشکە و شمڵی بەکاری بێنن تام و بۆنێکی زۆر خۆشی هەیە لە هەمووی گرنگتر یەک شتە هەر شتێکی بەکار هێنا بۆ هەر مەبەستێک تازە بە تازە بیهاڕێ و بەکاری بێنێت. داینەنێ بۆ ماوەیەک بمێنێتەوە. داینەنێ. ئەمە وەکو ڕەشکە. ئەنجا با بێینە سەر زەیتی ڕەشکە. زەیتی ڕەشکە هەیە لە جیاتی ڕەشکەکە بەکاریێنێ بەڵام بە دوو ڕۆژ جارێک ئەخورێتەوە یەک کەوچکی چا نابێ زیاتر بخورێ لەبەرئەوەی تۆ من ئەگەر بێنین کاک ئاری ئەو ڕەشکەیە بێنین بیکەین بە کەوچێکی چێشت بکەم بە زەیت لەوە ئەچێ کەوچکە چێشتەکە نیو کەوچکی چا زەیتی تیابێ یانی ڕێژەکی زۆر زۆرەکە بۆیە بە دوو ڕۆژ سێ ڕۆژ جارێ یەک کەوچکی چای لێ ئەخورێ. ڕەشکە بێنە، زەیتی ڕەشکە بێنە، لەگەڵ زەیتی زەیتون تێکەڵی کە، ئەگەر دەستیشی کەوت زەیتی نەعنای ئەسڵی، بەس ئەبێ زەیتی نەعناکەی زۆر باش بێت، باشە. ئەمە بۆ کەسانەی کە دەماری جسمیان بۆ مەساج بەکاری ئێنن، زۆر کەس ئەڵێ وەڵا من کاکە دەماری پوزم یا دەماری قاچم یاخود پشتم توشی تەشەنوج بووم دەمارەکەی ڕەق بووە، بەڵام شێوازی بەکارهێنانەکەی ئەبێ بزانێ کە پێی چەورەکا بزانێ چۆن پێی ئەشێنێت. بیڵێی تۆ تخوا کاک زانا یەک جاری تر. زەیتی ڕەشکە، زەیتی زەیتون، زەیتون، زەیتی نەعنا، نەعنا، ئەم سیانە تێکەڵ کەیت و شوێنەکەی پێ بشێنی. نەعناکەی تۆزێ لەوان کەمتر بێت چونکە نەعناکە تیژە زۆر کەسێ پێستی ناسکە یاخود پێستی حەساسە نەک پێستی بسوتێنێت. باشە ئەمە چی ئەکا و شوێنی تەشەنوجەکە لەوێ هەڵی ئەمژێ؟ ئەو دەمارە خاو ئەکاتەوە بەس ئەبێ دوای ئەوە پێی بشێنێ بەڵام شێوازی شێلانەکەشی ئەبێ بزانێ چۆن پێی ئەشێلێت ئێستا زۆر کەس هەیە لای خۆمان ئەڵێ ئا تخوا کاکە بەو زەیتی زەیتونە بمشێلە کە تۆ ئەیشێلیت زەخت دەکەیتە سەر ئەو دەمارە بەو کەسەی کە بۆی بەکارێنی زۆر پێی مورتاح ئەبێت پێی ئاسودە ئەبێ بەڵام زۆر زەخت کردنە سەر دەمار لە کاتی شێلانە دەمارەکە خۆی سست دەکا. باش ئینجا کاک زانا من شتێکی کەم بۆیە لەبەرئەوە شێوازی بەکارهێنانەکەی ئەبێ بزانێت. لەسەر ئەو زەیتانەی کە بۆ مەساج و بۆ شێلان باشە ئەڵێن زەیتی نەعامەش زۆر باشە وایە؟ ئەگەر ئەسڵی دەست کەوێ بەڵێ نەک تیجاری بێ. ئینجا زەیتی ڕەشکە بۆ قژ بەکاری بێنە. کە باسی زەیت ئەکرێ بۆ قژ یا هەر بابەتێکی کە کە بۆ قژ بەکار ئەیەت سوودەکەی چییە؟ ئەو وردە مووەی کە پێوەی بێت، من چەند جار لەم کەناڵەی ئێوەش باسم وتومە ئەگەر وەکو براتان ساف بووبێ ئاوا ئەوە ڕێک فاتیحای بۆ بخوێنە بەتەما نەبێتەوە. ئەو وردە مووەی کە بە قژەوەیە بەسەرەوەیە یا ئەو مووە درێژە ئەوە ڕائەگرێ و ئەوە بەقەوە دەکا و درێژ دەکاتەوە. ئەخە چۆن بەکاری بێنین؟ ئێستا ئەوەش باسەکەم. ئەتوانێ زەیتی ڕەشەکە بەکار بێنێ هەفتەی سێ جار ئەیا لە پێستی سەری زۆر زۆریشی لێ نابێتە خوارەوە. یا زۆر کەمیشی لێ نایە هەفتەی سێ جار جاری دوو سەعات بەڵام دوایی بە ئاوێکی شلەتێن سەری ئەشوات. هەر لێی با کاک زانا یان مەساجیشی پێ بکات. عەرەب ئەڵێ تەدلیکی پێ بکات مەساجی پێ بکات جوان سێ دوو سەعات پێوەی بێ لە هەفتەیەکا سێ جار ئەگەر ڕەشەکە بە تەنیا بێ بەڵام ئەبێ زەیتەکەی هەوڵ با زەیتی ئەسڵی بێ. کاک زانا ئەو کەسانەی کە کێشەیەکیان لە پێستی سەریانا هەیە بۆ نموونە تووشی سەدەف بوون کڕێشیان هەیە ئاساییە بەکاری بێنن؟ ئەتوانێ بەکاری بێنێت ئەمە یەک. دوو، زۆر کەس هەیە زەیتی ڕەشەکە بەکار ئەهێنێت لەگەڵ چەند زەیتێکی کا تێکەڵی ئەکا ئەوە سوودەکەشی زیاترە بۆ نموونە زەیتی زەیتون، زەیتی ڕەشکە، زەیتی کەتان، زەیتی کونجی، زەیتی گەرچەک، زەیتی گوێزهند، زەیتی بایام. بایامی تاڵ یان شیرین؟ بایامی تاڵ کێشەی نیە و بایامی شیرینیش بێ هەر کێشەی نیە بەڵام وەکو باسی بایام بکرد با خێرا زانیارێکی خێرا بەم بە هیچ شێوەیە بایامی تاڵ موو زیا ئەکا نابێ هیچ کەسێ بۆ دەموچاو بەکاری بێنێ. لەبەرئەوەی مووی دەموچاو بایامی تاڵ بەڵام بایامی شیرین ئەبێ بەکاربێ بۆ دەموچاو. لە حاڵەتێکا نابێت لە دە دەقە بۆ چارەکێ بەکار زیاتر پێوەی بێ لە هەفتەیەکا یا دوو جار یا سێ جار. کەواتە بەیامی تاڵە توانین بۆ بێخی سەرمان بۆ قژ بەکاری بێنە هیچ کێشەی نیە. باشە لە زستانانا زیاتر کەسێک کە کۆکەیەک یان تەنگە نەفەسیەکی هەیە لە سنگیا پێی ئەڵێن ڕەشکە و وابزانم هەنگوین و کۆمەڵێ بابەتی تر بەخوا باس ئەتوانێ بەکاری بێنێ. سیریش ئەڵێن یانی لەم بابەتە. ئەوە ئاساییە؟ زۆر ئاساییە بەڵام ئەتوانێت ڕازیانەش بەکار بێنێت. ڕازیانەش بەکار بێنێت. بەڵێ. بیخاتە ئاوەوە؟ بۆ ڕەشکە بەکارێنێ لەبەرئەوە ڕەشکە خۆی تیژە گەرمیەکی تیایە گەرمی بەخشە بۆیە زستانان زیاتر بەکاریێنن. بەس تێکەڵی کا و تەواو یانی هەنگوینەکە و. نا ئەتوانێ بە تەنیا بەکار تۆ ئێستا من وەک وتم وەزن نییە لە ماڵەوە. باشە. یەک کەوچکی چا هەنگوین دە دەنک ڕەشکەی سەرەخا و بەیانیان نیو سەعات پێش نان ئەیخوات. ئینجا ئەو زەیتەی تەواو نەکرد کاک زانا. ئەوەی کەوت ئەو زەیتانە تێکەڵ کەیت و دواتر چۆن بەکاری بێنی؟ هەفتەی ئەو زەیتانەی کە تێکەڵی ئەکەی ئەمەیان نابێ هەفتەی سێ جار بەکار بێت هەفتەی دوو جار بەکاریەت تا مانگێک دوای مانگەکە ئەتوانێ بیکا بە هەفتەی سێ جار ئەمە بۆ چی جاری دوو سەعات ئەو مووەی کە پێوەی ماوە ڕێگری ئەکات لە وەرینی ئەو مووە و وە درێژی ئەکاتەوە بە قەوەتی ئەکا. زەیتەکانمان بۆ بڵێرەوە کاک زانا. زەیتی زەیتون، ڕەشکە، کونجی، کەتان، گەرچەک، گوێسند، بایام، ئەمانە هەمووی ئەتوانێت تێکەڵی کات. زۆر باشە. ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی دووەم ئەو کەسەی کە بەکاریەنێ زەیتەکە بۆ قژ دوای ئەوە چی بکات؟ بە هیچ شێوەیەک نەک ئێستا کە جەو بەرەو گەرمە تۆزێک گەرمە و بەرەو ساردی ئەڕۆین بە هیچ شێوەیە نابێت لە هیچ کاتێکە بە ئاوی گەرم سەری بشوا. بۆ؟ لەبەرئەوەی ئەو ئاوە گەرمە زەیتەکە ئەمەیە بەسەرەوە بە بنی مۆکەوە ڕێگری ئەکا لە ئەو خواردن و ڤیتامین و پرۆتینەی کە بۆ مۆکە ئەچێ کە زەیتەکە وشک بووە بەسەریەوە مۆکە ئەوەرێت ئینجا بۆ بە ئاوی شلەتێن شلەتێن خۆ من ناڵێم بەفر بارێ بچێ بە ئاوی سارد سەری بشۆ فەقیرە نەخۆشی خەی. هەستەکەین کە بۆ نمونە زەیتێک بە دەستیشمانەوە بێت تا بە ئاوی تۆزە گەرم نەیشێنە سەگی با ئاوەکە شلەتێن بێت شلەتێن بێت باشترە لە هەمان کاتیشا با ئەم زانیارەش خێرابم ئەو کەسانەی کە زەیت بەکارێنن ئەڵێن زەیتمان پێ ناکەوێ بۆ قژمان بۆیان هەیە بچن فەحسێ بکەن چونکە نەک زەیتەکە کەمی ڤیتامین دی کاک ئاری کەمی ڤیتامینات بە عام بە گشتی بڵێین کەمی مادەی ئاسن بە تایبەت لە خانمانما تێکچوونی هۆڕمۆن غودە قەلەقی گۆڕینی شامپۆ زوو زوو بەکارهێنانی ڕەنگی خەنە و ڕوحی خەنە و بۆیە و ئەو شتانەی کە بڵێن تیجارین لە بازاڕا ئوتوو قەلەقی زۆر ئەمانە هەمووی ئەیاتە قژی خۆی دوور خاتەوە لەوانە. باشە جا با بێینە سەر براکەی شمڵی. شمڵی. شمڵی بە تەنیا بەکار دێ؟ بە تەنیا بە چی بەکار دێ؟ بە تەنیا بەکار دێ. بەدەر لە شتێکی تر چۆن بەکار دێ بە تەنیا؟ بە تەنیا ئەو خانمانەی کە شیرێن بە ڕێژەی کەم بەکار یێنن کە ئەڵێم ڕێژەی کەم نابێ هەموو ڕۆژێ بەکاری بێنن لە هەفتەیەکا دوو جار یا سێ جار بەکار یێنن لەبەرئەوەی شیر زیا ئەکا هەشە لەگەڵ ڕازیانا تێکەڵی ئەکا. ئەو دەنک و مەنکی نیە؟ نە ئەیهاڕێت کەوچەکی چا لەوە هاڕاوەکە بۆ پیاڵەی ئاوی گەرم سەری ئەنێتەوە کە سار بۆی پاڵێوی خواتەوە. کاتی خواردنەوەی هەیە یان نیەتی؟ هەر کاتی خۆی کێشەی هەر کاتێ بێ کێشەی نیە. بەڵام نەک شمڵیەکە نەک ڕازانیە نەک کەتان هیچ جۆرە گژوگیایەک هیچ جۆرە بەهاراتێ بە گشتی باس کەم هەتا نەکوڵێ باشترە. بۆیە پرسیارم کرد هەندێک گژوگیا و دەرمانیش هەیە کە هۆکارن بۆ خەوزەڕاندنی مرۆڤ یانی تێکچوونی خەو وانیە؟ بەڵێ ئەوەش هەیە کە ئەڵێم نابێ بکوڵێ وەکو چا زۆر کەس ئەڵێ لە ماڵەوە چاکم لێ وەکو چا کوڵاندم بۆ؟ لەبەرئەوەی کە ئەکوڵێ لەو دەقەی کە هەڵمەکا زیوتێکی تیا پێڵن زیوتی تەیاران پێکهاتە بەها باشەکەی لەگەڵ هەڵمەکە ئەڕوا. وەک ئەوەی لە سا پەنجای پێکهاتە باشەکەی لە دەست دابێت بۆی بکاتە ئاوی گەرم و باشترە ئەمە شمڵی شمڵی ئەو کەسانەی کە شەکرەیان هەیە بەکاری ئێنن ئەڵێن باشە من ناتوانم لەم کەناڵەوە بڵێم چونکە من دکتۆری گژوگیانی من عەتاڕم بڵێم بڕۆ بۆ شەکرە بەکاری بێنێ بەڵام لەبەرەوەی تاڵیەکی تایە شەکرە دائەبەزێنێت. ئەمەش تاقی کراوەتەوە؟ تاقی کراوەتەوە تەجروبە کراوە. ڕەنگە سوودیان لێ بینیبێت. سوودی هەیە زۆر کەس هەیە سوودی لێ بینیوە هەشە سوودی لێ نابینێت. بە تایبەت ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە نابێ بەکاری بێنن. نابێ بەکاری بێنن؟ هەبێت. چونکە نەک خوا نەخواستە بەرگری جسمی باش نەبێت دوایی بۆ دڵی خراپ بێ. شمڵی ئەو کەسانە بەکاری ئێنن کە ئیشتیهایان نییە بیانەوێ قەڵەو بن. بە دوو تەریقە بەکاری بە دوو ڕێگا. بیانەوێ قەڵەو بن؟ بەڵێ. ڕێگەی یەکەم یا وەکو باسم کرد کەوچەکی چا کاتە پیاڵەی ئاوی گەرم و کە سار بۆ بەیانیان و ئێواران نیو سەعات پێش نان ئەیخواتەوە بەڵام تاڵە. ڕێگەی دووەم هەموو بەیانیەک یا سێ دەنک یا پێنج دەنک خورما ئەیەنێت دەنکەکەی دەرەکا ئەکی نیو کەوچکی چا شمڵی تێ ئەکا و ئەیخوات. ئەوەش دەتوانێت بەکاری بێنێت. شمڵی بەکار بێنە بۆ ڕەبۆ. بۆ ئیلتیهاباتی سنگ. زۆر زۆر باشە. ئەوە ڕاستە ئەڵێن زەیتی با بڵێین شمڵی بەڵێ. لەگەڵ زەیتی زەیتون بەیخەیتە سەر لۆکەیەک لەسەر سنگ دایبنێی ئێستا من سنگ نەرمە ئەو ڕێگەیەشت پێ ئەڵێم چۆن بەکارێت. دەی چۆن؟ شمڵی وت وەک باسم کرد بۆ ئیتاباتی سنگ بۆ ڕەبۆ بۆ ڕیخۆڵە بۆ ئەمانە زۆر زۆر باشە. شمڵی بە عەرەبی پێی ئەڵێن حلبە. بەڵێ. با ئەو زانیاریەش بەین بە فارسی پێی ئەڵێن شەمبەلیلە. لای خۆشمان شمڵیە. دەنکی شمڵیەکە بێنە بیکە زەیتی زەیتونەوە. بۆ نمونە بتڵێ زەیتی زەیتونم هەیە لە ماڵەوە 250 ملیمە. باش. سێ یا چوار کەوچکی چێشت شمڵی تێ ئەکەم. ئەبێ شوشەکەی تاریک بێ بڵێی ڕەش بێت. لە شوێنێکی فێنک شوشەکە دائەنێم. باش. بۆ ماوەی سێ چوار ڕۆژ. بەڵام. هەموو بەیانییەک جارێک، ئێواران جارێک، شەو پێش خەوتن جارێک. ئەو شووشەیە ئێنم کە شمڵیەکەی تیایە. جوان جوان ڕای ئەوەشێنم. لە شوێنە فێنکەکە دای ئەنێم دوور لە ڕووناکی، دوور لە گەرمی. هەتا چوار ڕۆژەکە. دوای چوار ڕۆژەکە ئەی پاڵێوم بوو بە زەیتی شمڵی. ئەمە چی لێ ئەکەی بۆ سنگ کاک ئاری؟ سنگی جوان پێ چەور ئەکات. لۆکە ئێنێ ئیخاتە سەر سنگی. ئیتر تیشێتێ شتێ لەبەر ئەکا بۆی لۆکەکەی لێ نەبێتەوە شەو پێوە بێ تا بەیانی. بۆ مناڵیش ئەبێ؟ بۆ مناڵی ئەگەر ساوا بێ. بەخوا پێستی ناسکە ناوێرم بڵێم ئاخ. تا تەمەنی چەند ئەتوانی بەکاری نێنی؟ لە سەروو چوار ساڵەوە. سەروو چوار ساڵەوە. تا هەفتەیە بەکاری یەنێت یا دە ڕۆژ. ئەوە زەیتە زەیتونەکە لاوەکی ئاسایی بێ بەس بۆ شمڵێکە وەنیە؟ زەیتونەکە ئاساییە بەڵام وەکو باسم کرد سەرەتا من زۆر قسە لەسەر مناڵی ساوا ناکەم چونکە پێستی مناڵ ناسکە زۆر ڕاستە. ئەوە پزیشک بیبینێ باشترە. باشە کاک زانا ئەی من بابەتێکم خوێنەوە نوسرابوو شمڵی بۆ بەرزی فشاری خوێنیش باشە ئەو کەسانەی کە نەخۆشی زەختیان هەیە لە لای خۆمانە. بەکاریان هێناوە بەڵێ بەڵام یەک کێشە هەیە لێرەیە بەرگری جسمی من لەگەڵ بەرگری جسمی کاک ئاری دنیایەکی فەرقە لەوە چێ من بەکاری بێنم فشاری خوێنم یا بەرز کاتەوە زیاتر یا هیچ سوودێکی لێ نەبینم بەڵام بۆ نمونە کاک ئاری بەکاری یەنێ لەوەچێ فشاری خوێنی هەبێ کە ئیشەڵا ناشی بێت دایابەزێنێت لە کەسێ بۆ کەسێک فەرق ئەکات. ئەی بۆ کۆڵسترۆڵ و ئەم بابەتانە؟ بەکاری بێنە زۆر زۆر باشە بەڵام ئیشتیها ئەکاتەوە. ئەکاتەوە. زۆر کەس هەیە ئەڵێ قەڵەوم من شمڵی بەکارێنم وەڵا ئیشتیهای ئەکاتەوە. ئەی باشە ئەگەر خانمێک حەز کات بەس دەمو چاوی قەڵەو بێت تۆ باست لەوە کرد وتت بۆ قەڵەوی باشە و کەسانی کانە کێشی لەشیان زیاکەن بەڵێ. ئەتوانێت زەیتەکەی بەکار بێنێ و ئەم زەیتە با لە ئەتوانێ دەمو چاو. بەکاری بێنێ بەڵام لێرەشا یەک شت هەیە چارەکێ زیاتر نابێ بە پێستیەوە بێت ئەمە حاڵەتی بەکارهێنانی بەڵام چۆن بەکاری یەنێ زەیتەکە یەکسەر نا یا لە پێستی بە شێوەی بازنەی ئاوا یا لە پێستی چارەکێک بۆ 20 دەقە زیاتر نابێ پێوە بێ لە هەفتەیەکا سێ جار زۆر کەسێ کە بەکاری یەنێ ئەڵێ سوودم لێ نەبینی و لەبەرەوەی پێی ناکەوێ. ئەمە حاڵەتی یەکەم بەڵام ئەگەر دەموچاوی قەڵەوکە یا تۆزێ دەموچاوی بەرزەبێتەوە ئەویش ڕۆژێ دوو ڕۆژە کاتیە دوای وە خۆی لێیەتەوە بەڵام زۆر گرینگە یەک شت هەیە بۆ پێستی دەموچاو بیزانین ئەو کەسانەی کە شت کاک ئاری بۆ پێستی دەموچاو بەکارێنن بەڵێ. سێ حاڵەت هەیە بێ بیزانن یەکەم پێستی چەورە پێستی وشکە پێستی T-zone ە یانی پێستی تێکەڵە لە هەمووی گرنگتر لەم سیانە ئایا پێستی حەساس نییە؟ ئایا ئەو زەیتی شمڵیە یا هەر زەیتێکی کە کە بەکاری ئەهێنێ بۆ پێستی دەم و چاو ئەگەر پێی نەکەوێ سوودی لێ نەبینێ دوایی پێستی ناکاتە حەساسیەت یا پێستی ناکا بە پەڵە ئەو کاتە لە جیاتی ئەوەی بێین ئیشەکە باش کەین خراپتری ئەکەین. باشە خۆ شمڵی بیستوومە ئەڵێن بۆ کەم خوێنیش بەکاریە. خوێن زیا ئەکات. چۆن خوێن زیا ئەکات؟ هەر بە هەمان تەریقە بەکاری ئەنێ لەگەڵ خورماکەیا بەکاری بێنێ. لەگەڵ خورمایە؟ بەڵێ بەڵام بۆ خوێن زیا بوون. شتی کەش هەیە. چیە؟ خورما هەموو بەیانێ یا سێ دەنک یا پێنج دەنک خورما بخوا. بەڵێ. سەوزەکان بە گشتی بە تایبەت بیبەری شیرین. میوە بە گشتی بە تایبەت پرتەقاڵ. هەموو شەوێک ئەتوانێت کەوچێکی چێژ مێوژی ڕەش بکاتە پەرداخێ ئاوی زۆر گەرمی کوڵهاتە. سەری بنێتەوە. تا بەیانی بەیانی نەیپاڵێ بە ئاو بە مێوژەکەو بیخوا توی وشک بە هەمان ڕێگەی مێوژەکە کەوچێکی چێژ ئەکاتە پەرداخی ئاوی گەرمەوە شەو سەریەنێتەوە تا بەیانی بەیانی پاڵێوەی خواتەوە باشە کاک شتێکی کەمانەی گژنیش بەڵێ. بۆ خوێن زیابوون هەر زۆر عەجیبە. ڕاست باشە. ئەتوانێ بەکاری بێنێت. باشە کاک زانا لە سەرەتایا وتت من لەگەڵ ئەوەیا نیم بۆ نمونە ئەم جۆرە بەهارات و تۆوانە هەم خانمی دووگیان هەم ئەو خانمانەی کە شیرێن بەکاری بێنن بەڵام ئەڵێن من زۆر بیستومە ئەڵێن شمڵی بۆ زیاکردنی شیری دایک زۆر زۆر باشە ئاخر من پێم وتی وتم ئەبێ بە ڕێژەی کەم بەکاری بێنێت چونکە بە ڕێژەی زۆر بەکاری بێنێ ڕاستە کاریگەری بۆ سەر خانمەکە خۆی نابێ. بەڵام کاریگەری بۆ سەر مناڵەکە ئەبێت. بۆیە ئەو کەسەی کە بەکاری ئەهێنێ ئەبێ ڕێنمایی 100% نا 1000% وەرگرێت چۆن بەکاری ئەهێنێت. باشە کاک زانا لە مرۆڤا مرۆڤەکان لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە. بە دڵنیایەوە. یانی هەیە ئەڵێ نانەخۆم دوو لڕی بینەران و جەنابت پەرژینێ بێ ئەڵێ هەر نانەخۆم و دوای نانخواردن یەکسەر ئەچم خواردنەکە دانێ. بەڵێ. هەشتا ئەڵێ وەڵایی ئەوەنە قەبزم بە هیچ شتێک دانانیشتم یانی بیستوومە ئەڵێ دوو ڕۆژ دانەنیشتووم سێ ڕۆژ دانەنیشتووم ئەتوانێ شمڵی بەکار بێنێ بۆ ئەم بابەتە شمڵی بۆ ئەتوانێ بەکاری بێنێت. یارمەتی کرداری هەرس ئەدات. لە ئەوروپا پێی ئەڵێن هەموو ماڵێک پێویستە شمڵی تیا بێت. ئەلۆ یەک دوو سێ. بەڵام یەک کێشە هەیە ئایا ئەو کەسە پێی ئەکەوێت؟ هەیە سوودی لێ بینێ هەیە هیچ سوودێکی لێ نابینێ. ڕاستە. بەڵام ئەو کەسانەی کە بەتایبەت کێشەی ڕیخۆڵەیان هەیە قۆڵۆن. بەڵێ. سێ شت هەیە زۆر خراپە بۆیان با من لایەنە خراپەکە باس کەم جارێ. خواردنەوەی چا زۆر بە خەستی. بە کوردیەکەی خۆمان چای خەست بە تایبەت چاکە خەست بێ و یەکسەر دوای نان خواردنیش بیخوات. بۆ قۆڵۆن خراپە. زۆر خراپە بۆ؟ لەبەرئەوەی ڕیخۆڵە گرژ ئەکات خوای گەورە ڕیخۆڵەی کە دروست کردوە ئەڵقە ئەڵقەیە ئەم گرژی ئەکات توشی قەبزی ئەکات زائید بەکارهێنانی زۆر بەکارهێنانی من ناڵێم بیبەری تون هەر مەخۆ بەڵام زۆر بەکارهێنانی بیبەری تون یاخود زۆر بەکارهێنانی ئاوی زۆر سارد من ئەو ڕۆژە پیاوێ لە دوکان بوو باسم بۆ کرد تی کاکە بەم گەرمایە چم ئاوی گەرم بخۆمەوە وتم نە کاکە ئاوی گەرم مەخۆ بەس بە ئاوەکەت سەهۆڵاو نەبێت. شلەتێن. شلەتێن. زۆر سارد نەبێت. ڕاست. ئەو کاتە بۆ قورگ و بۆ مەعیدەشت خراپە و توشی حەساسیەتی قورگ و کۆکەشت دەکات. زۆر باشە کاک زانا ئەوە شمڵی کاتمان کەم ماوە با باسێکی ڕازیانەش بکەین بزانین ڕازیانە بە خێرایی باسی ئەکەین بەسەر چاوم. چاو خۆش. ڕازیانە بە کوردی هەر خۆمان پێڵێین ڕازیانە. فارسیش هەر پێڵێ ڕازیانە. عەرەب پێی ئەڵێ شەمەر. حەبەت حلو، حەبەت حەلاوە. باش. ئەم چەند ناوەی هەیە. ڕازیانە بۆ شیری دایک زۆر باشە بەڵام بە ڕێژەی کەم و بزانێت چۆن بەکاری یەنێت. ڕازیانەش ئیشتیها ئەکاتەوە بۆ ڕیخۆڵە زۆر زۆر باشە بۆ مەعیدە زۆر باشە بۆ هازیمەیەکی زۆر باشە زۆر کەس ئەڵێ کاکە من کە نانە خۆم گەدەم زۆر پڕە یا زۆر زۆر پڕە بێ ئیزعاجم ئەکا ئەتوانێت چای ڕازیانە بخوا بۆ ڕەوانی زۆر زۆر باشە ئەو کەسانەی کە زەعیفن لاوازن ئەتوانن ڕازیانە بەکار بێنن بەکاری بێنن لەبەرەوەی ئیشتیها ئەکاتەوە بۆ ئەمانە هەمووی بەکارێ ڕازیانە بۆ ئیشی هەویر زۆر بەکاریەت ئێستا من بەهاراتێکی بریانی زەردم لایە مەغریبیە بەهاراتێکی بریانی زەردم لایە مەغریبیە بەشێک لەوانە بەش ڕێژەیەکی زۆر کەم ڕازیانەی تایە بەس بۆ تام و بۆنە. زۆر باشە دەست خۆش بێ کاک زانا گیان سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. زانیارەکانت. ماندوو نەبی. تر هیوادارین ئەمانە لە هیچ ماڵێکا نەبڕێ بەڕاستی ئەوەندە کە سوود و گرنگی خۆی هەیە بەڵام بزانن چۆن بەڵام کاک ئاری ئەگەر یەک چەند سانیەکم بێتێ خوازیارم ئەو کەسانەی کە ئەم شتانە بەکار ئەهێنێت بە پێی ڕێنمایی کەسی شارەزا بەکاری بێنێت لە خۆیەوە بەکار نەیەت. زۆر ڕاستە بۆی سوودی لێ وەرگرێ لە بەری زیانی لێ پێ بگەیەنێ دووبارە دەست خۆش بێ کاکە زانا ماندوومان کردی. سوپاس زۆر خۆشحاڵ بووم.